لە چوارەمین ساڵیا دی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوەگەرمیانیدا بڕیارە زنجیرەیەک چالاکی جۆراوجۆر لە کەلار بەڕێوە بچێت و خەڵاتی ئاڵتوونی کاوەگەرمیانیش ببەخشرێت. جازان محەمەد یەکێك لە ڕێکخەرانی مەراسیمەکە ڕایگەیاند لە یادی چوار ساڵی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوەگەرمیانیدا زنجیرەیەک چالاکی جۆراوجۆر بەڕێوە ئەچن و مەراسیمی سەرەکی لە کاتژمێر سێی پاشنیوەڕۆ لە ئاڵی وەرزش و لاوانی کەلار دەبێت. تایدا خەڵاتی ئاڵتوونی کاوەگەرمیانی ئەبەخشرێت. وتیشی کاتژمێر هەشتی شەو تا ساتەوەختی تیرۆرکردنی کاوەگەرمیانی لەبەردەم ماڵی دایکی کاوە و لەو جێگەی تیرۆر کرا کۆبوونەوەی کەنجامەدرێت. کاروان ئەحمەد برای شەید کاوەگەرمیانی وتی تا ئێستا جگەلەوەی کەسێک بە تاوانی تیرۆرکردنی کاوەگەرمیانی زیندانی ئەتاتایی بەسەردا سەپێنراوە هیچ جوڵەیەکی دیکە لە کەیسی تیرۆرکردنەکەدا نەکراوە. بە زنجیرێک چالاکی چوارەمین ساڵیا دیشێتگیری کاوە درێژە بە ئەم مەراسیم و چالاکیانەمانە دەین لە هەر وەختێکا کە پێویستکە بۆ کاوەگەرمیانی ئەمڕۆ مەراسیمی یەکەممان لەسەر گڵکۆی شەیدی قەڵەم کاوەگەرمیانی کۆتایی پێهات. مەراسیمی سەرەکی و بەخشینی چوارەمین مەدالای ئاڵتوونی کاوەگەرمیانی کاتژمێر سێ عەسرە بێت لە هۆڵی وەرزش و لاوان لە شاری کەلار. کاتژمێر شەشی سەر لێوارە لە ناو بازاری کەلار لەو جێی کە شەید کاوە ئێواران لەگەڵ ڕۆژنامەنووسان و چالاکوانانی کەلارە ئێواران تیایوەسا لەو شوێنە مۆم بۆ ڕۆحی پاکی کاوە داگیرسێنین و کاتژمێر هەشتی سەر لێوارەش تا ساتی تیرۆرکردنی لەبەردەم ماڵی داکی شەید کاوە لەو حەوشەیەی کە کاوەی تیا تیرۆرکرا لەو کەسێکی کاوەگەرمیانی تێدا تیرۆرکراوە هەر ئەوەیە کەسێک زیندانی کراوە بە تۆمەتی تیرۆرکردنی کاوەگەرمیانی. لەوە زیاتر هیچ شتێکی تریان ئاشکرا نەگورەکە لە پشتی تیرۆرکردنی کاوەگەرمیانی وێ. بەڵام کەیسەکانی تری کاوەگەرمیانی هەر لە دادگا ماون یەکێک لەوانە کە گۆڤارەکەی بوو و دووبارە ئەو غەرامە کرایەوە بە ملیۆنی نیویەک کە ئیش لەلایەن ڕۆژنامەنووسێکی ترەوە ئەو پارەیە درا. بەداخەوە ئەم دادوەرانە واز لە ئێمە ناهێنن و هەر لەم ڕۆژدا کە یادی تیرۆرکرد چوارەمین ساڵی تیرۆرکردنی کاوەگەرمیانیە براگی تری کاوەگەرمیانی لە ئێستاە بە تۆمەتی ئەوەی کە داواکاری گشتی سکاڵای لەسەر تۆمار کردووە بە تۆمەتی ئەوەی کە ڕێخەری خۆپیشاندەرەکان بووە. بەداخەوە ئێمە ئەمانوێ ئەو دادوەرانەش بیۆری ئەوە بکەن کە سکاڵا لەسەر ئەوانەی تۆمار بکەن کە 51% خاکی کوردستانیان فرۆشت.